بیر لە تۆ دەکاتەوە خەیاڵ و مردنی خۆم. من ئاوهام بیر لە تۆ دەکەمەوە. هەموو ئەو ساتانەی ئاو هێدی هێدی سەرمەستانە و لەسەرخۆ خۆی دەڕشێنێتە ناو سنگی بیابانەکانەوە. من هەر بیر لە تۆ دەکەمەوە. ئەو دەمانەی کە پیانۆیەک بەبێ پەنجە بۆ خۆشەویستی هۆڤن دەدوێ. من دەبمە ئاوازێکی هێمن، من دەبمە سەمفۆنیایەکی شەرمن، دەبمە گیتارێکی دێرین کە گوێبیستی دەنگت دەبم. بیر لە تۆ دەکەمەوە کاتێک پەپوولەیەکی سەر باڵتەڕ نزا دەکات بۆ گەشتن بە شوعلەی مۆمێک. بۆ خۆ وشککردنەوەی لە حەزووری چرایەکدا، بۆ حەوانەوەی لە بیمارستانی باخچەیەکدا، بۆ میوانداری گوڵێک خۆی پۆشتە دەکات، من دەکەومەوە یادی تۆ، هەم دیسانەوە بیر لە تۆ دەکەمەوە. ئەو ساتانەی کە ڕووبارەکان نهێنیە کاسەکان ڕادەگوازێتەوە، تنۆکە فرمێسکەکان خۆیان وشک دەکانەوە، دڵۆپە بارانەکان خۆیان گەرم دەکەنەوە، قەترە قەترە ئاوی سوێبانەکان بێدەنگ دەبن، شەونمەکان لە شەرماندا ناگەنە سەر چیمەنەکان، ئیتر ڕووبارەکان چۆڵ چۆڵ دەبێت لە تەڕبوون، تەنها کەشتییەک نهێنیە کاسەکان ڕادەگوازێتەوە، ئیدی من دەبمە کەشتیوان و هەر بیر لە تۆ دەکەمەوە. بەرەو نیشتیمانی تۆ سەوڵ لێ دەدەم. کاتێک لە ئاسمان بۆ درەنگ هاتنی ئەستێرەکان ڕادەمێنم، بیر لە تۆ دەکەمەوە و لە هەر کوێیەک بم، لەبەر ئەوەی لە هەر کوێیەک بووبێتم پڕ بە دڵ پێم ڕاگەیاندوویت کە لە هەموو شتێکم خۆشتر دەوێیت. هەمیشە پێم گوتوویت کە لە خۆشم زیاتر خۆشتر دەوێیت. من ئێستا زیاتر لە جاران زۆر زۆر بیرت لێ دەکەمەوە. کاتێک هەنگاو بۆ ژوورەکەم دەنێم، نە هەستێک، نە سۆزێک، نە زەنگێک نامدوێنێت وەکو جاران. ئەم بەری ژوورەکەم، ئەو بەری ژوورەکەم، ئەم لای ژوورەکەم و ئەو لای ژوورەکەشم هەر هەمووی وێنەی تۆیە و بێهۆشم دەکەن. هەر هەمووی دەنگی تۆیە و کاسم دەکەن. ئیتر هەنگاوم بۆ نانرێت بۆ هیچ جێیەک، ئەژنۆم دەشکێت بە یادی تۆ، بە ئاواز و سەدای دەنگی تۆ. بێ خەیاڵ دەکەوم، خەیاڵ دەمبات بۆ ئەو هەوارەی کە تۆ بێ خەیاڵی ئێستا لە من. خەیاڵ دەمبات بۆ باوەشی تۆ، دەستم دەخاتە سەر کوڵمی تۆ، لێوم دەبات بۆ سەر لێوی تۆ، بەڵام تۆ لێ ناگەڕێیت، بە خەیاڵیش ئاسوودە بم لەگەڵتا. دەستم لا دەبەیت، لێوت با دەدەی، خۆت دەتۆرێنیت و هەم دیسان سەفەر دەکەی. خەیاڵ بەرم دەدات، چاوم ئەسرین دەیبات، جەستەم دەلەرزێت لە ترسا. بیر دەکەمەوە لە تۆ، بیر دەکەمەوە لە خۆم. دەکەومە نێوان خەیاڵ و ڕاستی، دەکەومە نێوان مردن و ژیان جارێکی تر. دڵم هەوڵ دەدات بێتە دەر لە سینەم. بڕوام بە خۆم کرد کە بە دڵ بیرت دەکەم، کە بە دڵ خۆشم دەوێی. هەر بۆیە کە ناشتوانم دەستم بچێتە خۆکوشتنی خۆشم. ئەڵێم نەکا ڕۆژێک پەشیمان بێتەوە، بێت و وەکو یەکەم نیگامان، وەک یەکەم جێژوان، لە دەروازەی پەرژوبڵاوی دڵم بدات، ئەوکات دڵم مەنزڵێک دەبێت لە ئەرشیف و یادەکانیا، یادگارییەک ورتە ناکات و. بیرەوەرییەک ڕەحمی پێ ناکات و هیچ بێدەنگییەکم شتێ نادرکێنێ. تۆ دڵنیابە کە من هەمیشە بە یادی تۆوە زیندووم و دەژیم. بە یادی تۆوە من لە ڕۆژگار دەڕوانم و شەوگاری پڕ لە بێ جورمی پێوە ڕێدەخەم. دڵنیابە ڕۆژێک دادێت لە داخی ئەم بێ مروەتیەتا ڕۆحم لە هۆش خۆی دەچێت لە قەهرا بۆ هەمیشە. ئەوکات نە من لێت خۆش دەبم و نە خواش لێت دەبورێ تا هەمیشە. لە داخ دووریت کە من دەستم ناچێتە خۆ کوشتنی دڵم داخی بێ منوەتی و دووریت ڕۆژێک دڵم هەر دەمرێت. هەواڵی مردنم لە من وەئاگات دەهێنێتەوە هەرچی شوێن پێکانمە دەگەڕێیت بە هەموو هەوارەکانی زیندەگیمدا دەگەڕێیت تا هەواڵی گۆڕم ببیستی و بزانیت دڵنیابە ئەوکات هاتنت بۆ سەر گۆڕم دڵی پڕ لە ئازارمت لێ خۆش ناکات هەرچی بڵێیت گوێت لێ ڕاناگیرێت و دڵم نات بورێ ژیان و مردنی من هەمووی بە دەست تۆ بوو کە نەتهێشت بە خەیاڵیش لە ناو دڵتا بژیم ئێستا ئیتر بۆ لێواری سەر گۆڕم لێ بەرنادەی ژیان و مردنی من هەمووی بە دەست تۆ بوو کە نەتهێشت بە خەیاڵیش لە ناو دڵتا بژیم. ئیتر ئێستا بۆ لێواری سەر.